سلاوتان لێ بێ هاوڕێیان، خۆشحاڵن جارێکی کە لەم ڤیدیۆیە بەیەکە گەینەوە. سەرەتا زۆر زۆر سوپاسدانەکەم بۆ هەموو دەستخۆشی کۆمنتانی کە بۆم هاتوو بۆ شێری ڤیدیۆکان. و سەرەتا ئەمەوێت وەڵامی چەند کۆمنتێک بەمەوە یاخود یەک دوو کۆمنت کە لە کۆمنتەکانە بەدیم کرد کە وا گوایە من درۆم کردووە لە نەتیجەی خراپی شۆفان یاخود لە گلوتین. گلوتین شتێک نییە بە هەفتەی یا دوو هەفتە بۆ دەرکەوێت کە خراپە. شۆفان یاخود هەرچی بەرهەمێکی دانەوێڵی بێکە گلوتینی تیاێ من لە ئێستەوە پێتان ئەڵێم ئەو بەرهەمانی گلوتینی تیا خواردنی مرۆڤ نییە. ئەشیڵێم و کە خواردنی مرۆڤ نییە ئیتر تاو کاتی کە خۆتان لە ڕیسێرچەکانە دواتر نەتیجەی دەرەکەوێت. و ئەو خواردانە بۆیە بەکارێن بۆ ئەوی گەگرانی لەسەر زەوی دروست نەبێت ئەو خواردانی کە گلوتینی تیاە وەک سیاسەتێکەویش. هەروەها ئەمەوێت جوابی یاخود وەڵامی چەند کۆمنتێکی تر بمەوە کە هاتەبوون بۆ ڤیدیۆکان. ئەوی ژەڵێت چی وا ئاکات هەندێک لە پرۆتینەکان خێراتر لەلایەن جەستەوە هەڵبمژێت یاخود وەربگیرێت یاخود هەندێکیان هێواشتر. ئەی دەربارەی هەموو توێژینەوە زانستیانی لە زانکۆکان کراون. سەرەتا ئەمەوێتان پێ بڵێم هیچ توێژینەوەیەک بەبێ سپۆنسەر ناکرێت. لەبەرو توێژینەوەکان زۆریان تیەچێت، پارێکی زۆریان تیەچێت و ئەو توێژینەوانە لەلایەن کۆمپانیا گەورەکانەوە کرێن و هەمووی بە سیاسەتە. من هەروەک لە ڤیدیۆکانی ڕابردوا و تەمەمەوێت وەرزش لە قاڵبەتی جارێکی دەرکەم. و هەروەها وەک وەڵامی پرسیارەکەی کەیان کەوا چی واکات کە هەندێک لە پرۆتینەکان خێراتر بێت و هەندێکیان خاوتر بێت. پرۆتینەکان جۆریان هەیە، جۆرەکانیش لەسەر ئەو دەبانەیە خود لەسەر و قوتوانە نووسراون کە تۆ ئەیکڕی نەک پرۆتینەکان هەموو سەپلیمێنتەکان. بەڵام شێوازێکی کورتکراوەی ناویان بۆ بەکارێنرێت تاوەکو هەموو کەس نەتوانێت یاخود نەزانێ ئەو کورتکراوەیە چییە و یاخود مەبەستی چییە بووی کە بەرهەمەکە بفرۆشرێت یاخود بەرهەمێکی سەرنجڕاکێش وەک بەرهەمێکی سەرنجڕاکێش دەربکەوێت. بۆ نمونە پرۆتینی هایترۆلەیز یاخود وای پرۆتین، هایترۆلەیز وای پرۆتین هەر وای پرۆتینە. بەڵام جیاوازەکەی ئەوەیە کە هایترۆلەیز وای پرۆتین زووتر بەناو جەستەیە یاخود جەستە زووتر وەری ئەگرێت لەبەرەوەی ئەم پرۆتینە. هەروەک پێم وتن هەموو پرۆتینێک پێگاتوە لە شریتێک وەک شریتێک ئەمینۆ ئەسید کە پرۆتینەکەی لێ دروستە بێت. لەبەرەوەی ئەمینۆکانیش خۆیان هەر پرۆتینن، ئەم شریتە کە دروست ئەبێت ئەمان بە هەندێک موادی کیمیایی کە تێکەڵی ئەکەن لە شەریکەکە یاخود بە هەندێک و هەروەها بە هەندێک پرۆسس کە ئەو پرۆتینی پیا ئەڕوا لە ڕێگەی سارکردنەوە و گەرمکردنەوە ئەم شریتانە تێک ئەشکێنن. هەندێک شەریکە هەیە ورتر تێکی ئەشکێنێ، هەندێک شەریکە هێزە کەمتر تێکی ئەشکێنێ. بەو تێکشکاندنە ئەم پرۆتینە بیاخود بە شێوەیەکی ڕوونتر بیڵێم وەک وای بڵێ پرۆتینێکی هەزم کراوە. ئەم پرۆتینە کەمێک هەزم کراوە کە تۆ وەری ئەگریواتە جەستەی تۆ پێویستی بۆ نییە زۆر هەزمی بکات. بەڵام کە تۆ جەستت هەر پێویستی بۆ هەزمکردن ئاکات وەی پرۆتینێکی ئاسایی وەربگرە. باشترین وەی پرۆتین کە بتانی وەری بگریت ناتیڤ وەی پرۆتینە. ناتیڤ وەی پرۆتین ئەو پرۆتینەیە کە بە هیچ شێوەیەک ئەو موادە کیمیایانی تێکەڵ ناکرێت کە تاوەکو پرۆتینەکان یاخود ئەو شریتە ئەمینۆییانە کورتتر بکرێنەوە یاخود بپچڕێنرێن. لەوانەیە پرسیار بکەم بۆچی ئەڵێیت ئەمینۆکان لە کاتێکە شریتی تێک شکێنراون بۆچی ئەوە باشترێکەوەک لەوەی هایترۆلەیز وای پرۆتین بەکاربێنیت. من بۆ ئەمینۆکان بە باشتر ئەزانم لەبەرەوەی کە هایترۆلەیز وای پرۆتین لەبەر تێچوونی تێک شکاندنەکەی گرانتر ئەفرۆشرێت کە هیچ پێویست بەوە ناکات لەبەرەوەی جەستەی خۆت تێکی ئەشکێنێت. بەزەوەیە درەنگوزویەکە کەوتووە لە کاتێکە ئەمینۆ بە حازری ئەچێتە لەشی تۆ بە کاملی تێک شکێنرا و زۆر زۆر سەریع داغڵی خوێنتە بێت. واتە تۆ کە تێک شکاندنی بوێت وای پرۆتینەکە وەربگرە، وەی پرۆتینی ئاسایی وەربگرە، وەی پرۆتین هایترۆلەیز وەرمەگرە. هایترۆلەیزەکە تێک شکاندنی هەر ئەوێتەوانێ یاخود ئەمینۆکان بە جیا بکڕە بۆی کە هیچ شتێکی نەوێت تەنها
مژینی بوێت لە لایەن جەستەتەوە، هەڵمژینی بوێت لە لایەن جەستەتەوە بۆ ناو خوێن و بۆ جگەر دواتر. هەروەها چەند پرۆتینێکی کە هەیە یاخود بە چەند شێوازێک ئەنووسێن لە سەر قوتووەکان بۆ سەرنجڕاکێشان کەوتم. هەنێکیان لێ نووسێ هایدرۆوەی، هایدرۆکۆر، یاخود وەی هایدرۆلیست، هایدرۆلیزت. ئەم شتانە هەمووی بۆ سەرنجڕاکێشانی تۆیە. وشەکان کورتترە کرێنەوانێ بووی کە سەرنجی تۆ ڕابکێشتی و بە شێوازێکی قەبە لە سەری نووسن و بەم شێوانە. وای پرۆتین ئایزۆلیت، وای پرۆتین کۆنسنتریت، هەروەها وای پرۆتین هایدرۆلیست. ئەم سیانە بۆ نمونە وای پرۆتین کۆنسنتریت عادەتەن لەسەر قوتووەکانی نووسراوە لە سایە 84 پرۆتینە بۆ نمونە. ئایزۆلیتەکە لەسەری نووسراوە بۆ نمونە وەی پرۆتین 90 لەسەر نووسراوە. ئەم نەوەیە واتە لە سەدا ئەمەندەی ئەم بەرهەمە پرۆتینە، لە سەدا 90 ئەم بەرهەمە پرۆتینە، لە سەدا 84 ئەم بەرهەمە پرۆتینە. باشترین ڕێگە ئەوەیە کە تۆ وەی پرۆتینێکە کڕی ئاماژە بەوە کرابێت کە ئەم پرۆتینە لە ڕێگەی ساردکردنەوە بەرهەم هێنراوە، نەک لە ڕێگەی گەرمکردنەوە. لەبەرەوەی لە ڕێگەی گەرمکردنەوە ڕاستە لە سەری نووسراوە کە ئەم بەرهەمە لاکتۆزی تیانیە، یاخود کە وەک پێم وتن لاکتۆ زەرەرێکی زۆر لە دوانزەگری یاخود لە ڕیخۆڵەکان تەیە. ڕاست ئەمە بۆ نمونە لە سەری نووسراوە کۆلیسترۆڵی تیانیە، لە سەری نووسراوە چەوری تیانیە، لە سەری نووسراوە لاکتۆزی تیانیە. بەڵام ئەبێت ئاماژە بۆ درابێت کە لە ڕێگەی ساردکردنەوە یاخود لە ڕێگەی فیلتەری سیرامیکیەوە ئەو بەرهەمە فیلتەر کراوە، نەوەک لە ڕێگەی گەرمکردنەوە، چونکە لە ڕێگەی گەرمکردنەوە بەرهەمێکی باش بە تۆ ناگات، یاخود ئەو سوودەی لێ نابینیت. بۆیە هەوڵ بە زیاتر بەرهەمێ بکڕی کە لە ڕێگەی ساردکردنەوە وەرگیرابێت. بۆ پرسیارێکی کەی برایش کەمان نووسیوێتی، ئەتوانین ئەمینۆ بیسی و گلوتامینەکە تێکەڵ بکەین و پێکەوە بیخۆینەوە. ئێستش ئەوەتان بۆ شەرحەکەم یاخودەوەتان بۆ ڕوونەکەمەوە کە بۆچی بە تێکەڵ نەکراوی باشترە بیخۆین وەک لەوەی کە تێکەڵی بکەین، و یاخود هەروەها جیاوازی نێوان ئەو پرۆتینە خێرایانە و لەگە پرۆتینانی کە بە هێواشی یاخود بە ماوەیەشی دوور و درێژ هەزمم. فەرم بۆ نمونە گریمان تۆ تازە لە وەرزش هاتوویتێتەوە، بۆ نمونە بەم شێوازە نەتیجەی وەرزشەکەی تۆ بڕوە. کاتێک کە تۆ بەم شێوازە واتە تۆ هیلاکیەکەت یاخود نەتیجەی وەرزشەکەت بەم شێوازە ڕۆشتووە لە ئاستێکی بەرزا وەرزشت کردووە، بۆ نمونە تۆ کازاین وەرەگری، کازاین کاتێک کە تۆ کەسەین وەرەگریت، بۆ نمونە ڕێژەی وەرگرتنی جسمی تۆ بۆ کەسەین لێرەوە دەست پێکات، بۆ نمونە بەم شێوەیە بەرز ئەبێتەوە کە بە ماوەیەکی دوور و درێژ لە سەدوەری ئەگرێ، بەڵام ناگاتە ئەو ئاستی هیلاکی کە تۆ تەمرینت کردووە و وردەوردەدا ئابەزێتەوە. بۆ نمونە کاتێک کە تۆ هایدرۆلیست وەی هایدرۆلیست وەی وەرەگریت، بۆ نمونە بەم شێوەیە دەست پێکات لێرەوە بۆ ئاستێکی زۆر بەرزەبێتەوە و بەڵام بە خێرایی دابەزێتەوە. بەڵام کاتێک کە تۆ ئەمینۆکان وەرەگریت، بۆ برادەری کەوتی ئایا توانم هەموو ئەمینۆ یاخود ئەمینۆ گلوتامین و بیسەیەکە تێکەڵ بکەم، کاتێک کە وەریانەگریت تۆ لێرەوە بە یەک ئاست بەرز ئەبێتەوە و یەتەوە خوارەوە، واتە زۆر خێراوەری ئەگرێ و یەتەوە خوارەوە. باشترین شێوە ئەوە بوو کە پێم وتن بەسەر کاتەکانە تەوزیعی کەی سەعاتەکان، واتە هەر سەعاتە و جۆرێکیان وەربگریت. سەعاتی یەکەم ئەمینۆ وەربگریت، سەعاتی دووەم گلوتامین وەربگریت، سەعاتی سێم بی سی ئەی وەربگریت،
وهبو شوية بردوام ببردوامي دوباري بكي تواني حتى وكو ريجي ورغيرت نكت طواوكي بكا بو ماوي نو ساعتك هش ساعت بو نو ساعتك واتا تو بو هش ساعت بو نو ساعتا اما بشيوازي ام خط سوريان بشيوازي تيكال كردن بو بو برهمكان بلام بم خط الرشيان كيستي كيشم اما بو نمونا يكم ساعت جلوتامين دورغيرت دوام ساعت BCA دوارگرد سیم ساعت امینوکا دوارگرد و با شوه دوباره عبیتو با شوه دوباره عبیتو و حتی تو همو ورگرد نکن لأستی ورزشکت و بگره سرو تریشه بایه بباشتری ازانم بم شوازه وری بگرید وگلوی که تو با وی پروتین یا خود با کاسین کاسین وری بگرید و بم شوه برز بیتو نگات استی او تمرینی که تو کردوده بلام بم شوازه وری بگرید لبروی هضم کردنی پیویز نیه لبروی خوی هضم کراوه ما بستم پروتینکه نیه ما بستم امینوکه امینوکه بشوی که باشتر امینوکان هضم کراون یکسر وری اگریتو یکسر جسد وری اگریتو با شوی همو ساعت یک دوباره یکی تو با شوی ببردوامی اروات با ماوی هجنو ساعت هر وحا با شویش پیش خود نتوانی جاری که امینوکه بکر بینی توانه هیوادارم رون کردنوکا آسان و بیتی گشتنی هر وحا ویدیوی دا هاتو حزکن لسر چبابتی بید لخوار و با کومنت بوم بنوسن وک والامی کش بو کسانی که ویتیان من بو او ویدیوانا کم بوی که ویوم زور بید یا خود سیرکری ویدیوکانم زور بید بوی او برهمان بلاو کم و که بازلوا کم سپلیمنت کم بکار بینن یا خود مهنه برهمی که بکر میانن یا خود پروتین بکر میانن یا خود هول بام پروتین بکر میانن کم بکنو یا خود شوفان لفلانه جور بکر میانن یا خود شوفان بکر میانن گوه من بوی او ویدیو انا کم بوی ویوم زور بید من اگر بمید ویوم زور بید اتوانم بانمونه به زمانی عربی رون کرنو بام که ملیار نزیکی ملیار و نیوک کس به زمانی عربی قصه اکن و بروها بزمان انگلیزی رون کردن و بم کنزی که 3-4 ملیار کس اتوانیت توانیت یگشنی هیلی هروها بزمانی المانی ویدیو کام بلاو بکم وانه که نزی که 80-90 ملیون کس توانیت یگشنی هن هی نک ویدیو بزمانی بلاو کم و که تنها 4-8 ملیون کس قصه پیب کد کلو 4-8 ملیون کس لوانه 10,000 کسی ورزش بله و گرنگ بید یا خود احتمام به ویدیو کانی من بعد من تنها لبرو ویدیو انا بلاو کم و لبرو زنم استی ورزشی یا خود ثقافتی ورزشی کمیک کم لکم آلگه ایمه هیوادارم سود یک تن پیب گینم و تا ویدیو ده هاتو خواتن لگم.